یاریکانی کۆمەڵەی سێیەمی خولی نابی عراق بۆ تۆپی بالا لە شاری هەولێر دەستی پێکرد. سەرەتا یانەی حەبانیا باسێ گێمی بێوەڵام لە ئەهواری بردەوە. لە یاری دووەمیش یانەی هەولێری خاوەنماڵ با پێکهاتەیەکی تەواو کوردی ڕووبەڕوو یانەی دەغارە بوویەوە. کوڕانی زەردپۆش توانیان لە یاریەکە بە ئاسانی و باسێ گێمی بێوەڵام سەرکەوتن تۆمار کەن. ئەنجامی گێمەکان 25 بە 11 و 25 بە 9 و 25 بە 12 بوو. هەولێر و حەبانیا بێ کەم سێ خاڵی خولەکە گەیشتن. سپاس بەخوا ئیمڕۆتوانیمان نیە بە ئاست و ئەنجامێکی زۆر باش نیە یاریەکە لە بەژۆندی خۆمان کۆتای ببینین سێ بە سفەر. زۆر سپاس یوهان دەرە خۆشەویستش دەکەین کەوا ئامادە بوون. ئامانجیمە لێرەدا ئەوەیە کەوا بە یەکەمی ئەمە جمعەکەمان بەسەر کەوین و لە خولەکەشماندا ئامانجمە چاربوشەی زێڕینە ئینشاڵا پشت بە خودای گەورە و ئەو هاندەرە ئەزیزە خۆشەویستانە دەتوانین ئاست و ئەنجامێکی باشمان هەبی بۆ یانەکەمان. حەزمان لێ زیاتر یاریزانەکان تەنسیقیان لە بینی خۆیان نەبی یارەکی جوان بکەون. یارەکی جوانیان کرد لە یەکەم یاری. هیواداری متوانین لە یاریەکانی تر و بتوانین بە پلەیەکی زۆر زۆر باشتر بەسەر کەوین. بە تاکید لە ئێستا و لە قۆناغی داهاتووش لە هەولێری پێمانوایە زۆر زۆر ئاسانە. لەو دوو قۆناغی بە تاکید زۆر زۆر باش بەسەر دەکەین و لە قۆناغی داهاتووش ئینشاڵە هەوڵ بدەین ئەندە پێداویستیمان ئەندە یاریزانیمان نەقسە لە سەنتەر و لە مەرکەز ساورا بتوانین تیبەکەی خۆمان بەهێز بکەین بە تیبەکانی تر. لاری دوامیان و ڕۆژی هەینی لە هۆڵی کۆلێژی پەروەردەی جەستەیی و زانستە وەرشەکان هەولێر ڕووبەڕووی حەبانێ دەبێتەوە و ئەهوار و دەغارەش بە یەک دەگەن. حسێن محەممەد کەناڵی پێام هەولێر.